بڕیاری داخستنی دەرگای قوتابخانەکان بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە تەنها زیانی لە خوێندکاران نەداوە، بەڵکو زیانێکی زۆری لەو فرۆشیارانەش دا کە کەلوپەلی پێداویستی قوتابیان دەفرۆشن، بەتایبەت پێداویستی پەڕاوگە. هەردی زیاد لە 20 ساڵە پەڕاوگەی هەیە، ئەو دەڵێ لەوەتەی پەڕاوگەی داناوە یەکەمجارە بەم شێوەیە زیانیان پێبگات، بەڵام پاش تێپەڕبوونی چەند ڕۆژێک بەسەر بڕیاری کردنەوەی دەرگای قوتابخانەکان، بازاڕیان بوژاوەتەوە و فرۆشیان زیادی کردووە. ئێمە وەکو فرۆشیاری بابەتی قوتابخانە بەهۆی ڤایرۆسی نەگریسی کۆرۆناوە زەرەرێکی زۆرمان بەرکەوتووە لەبەرئەوەی کە ئەشیایەکی زۆرمان کڕیوە مەخزەنەکانمان پڕە لە ئەشیا بەداخەوە بەهۆی ڕاگرتنی پرۆسەی خوێندنەوانێ نەمانتوانیوە هیچ شتێک بفرۆشین و ئەو ئەشیانی کە هێناومانە هەمووی ماوەتەوە لە مێژووی کارکردنمانە وێنەی نەبووە چونکی هەر لە عالەما وێنەی نەبووە نەک هەر ئێمە عالەم بە گشتی هەمووی بەهۆی ئەم ڤایرۆسە نەگریسەوە زەرەری کردووە، ئێمە بەڕاستی ئەو ماوەیە کە مەکتەب داخرا، ئەو ماوەیە کە دوکان داخرا، غەیری ئەوەی کە زەرەرێکی زۆرمان کرد، کرێیەکی دوکانی زۆر، کرێیەکی مەخزەنی زۆر، زۆرێکمان کرێی شاگردی زۆری هاتۆتە سەر. بەشێکی زۆری کەلوپەلی پەڕاوگە کە لە هەرێمی کوردستان دەفرۆشرێت لە وڵاتی چینەوە هاوردە دەکرێت، بەڵام ئێستا بەهۆی رێکارەکانی ڤایرۆسی کۆرۆناوە لەوێوە هیچ کەلوپەلێک هاوردە ناکرێت، فرۆشیارێکی دیکە دەڵێت، نرخیان گران نەکردووە، چونکە کۆگاکانیان هێشتا پێداویستی ساڵی رابردووی تێدا ماوە کە هاوردەیان کردووە. جاران زۆرتر لە سینەوەمان هێنا، بەڵام بە بۆنەی کورۆناوە بازاری سین تۆزێ تێک چووە، ئینجا ئەشیاکان درەنگێت، ئینجا کۆنتێنەر و سعری هەمووی بەڕاستی گرانیان کردووە، جاران کۆنتێنەرە بە 70 وەرەقە هات، ئێستا نزیکەی 100 وەرەقە زیاترە تەقریبەن. زۆر زۆر گران بووە ئینجا ئێستا لە ئێرانەوە هێنین ئێرانەکەش زۆرتر بەخوا بە قاچاقە هێنین بەڵام ئەمساڵ بە بۆنەی کورۆناوە تەمان تەسیری زۆر زۆر لێکردین بازارمان زۆر زۆر وەستا بوو ئیتر ئەشیاکەمان هەمووی تقریبا هەروک خۆی مابووەوە. دوای کردنەوەی دەرگای قوتابخانەکان و گەڕانەوەی قوتابیان بۆ ناوەندەکانی خوێندن، بازاڕی خاوەن پەڕاوگەکان جوڵەی تێکەوتووە، کە پێشتر بەهۆی مەترسی ڤایرۆسی کۆرۆنا قوتابخانەکان داخرابوون و خاوەن پەڕاوگەکانیش بەناچاری دوکانەکانیان داخستبوو، بەڵام لەگەڵ بڕیاری کردنەوەی دەرگای قوتابخانەکان بەگوێرەی ڕێنماییە تەندروستییەکان، ئەوانیش جارێکی دیکە پەڕاوگەکانیان کردەوە. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.